بەناوی خوای گەورە و میهرەبان. بینەرانی خۆشەویست، جوانترین سڵاوتان لێبێت. خۆشەویستان، پڕۆژەی ئاوی هەڵەبجە یەکێکە لەو پڕۆژە گەورانەی کە لەم دوایەدا تەواو بوو و لەم پڕۆژەیەدا سوودێکی زۆری لێ وەردەگیرێت لە شاری هەڵەبجە و سیروان و سەیسادق. ئێمە لەم بەرنامەیەدا هەوڵەدەین زۆرترین زانیاری دەربارەی ئەم پڕۆژە بۆ ئێوەی خۆشەویست ڕوون بکەینەوە. لەگەڵمانا بن. کاک ڕەوەم، سەرەتا زۆر سوپاسی جەنابت دەکەم بۆ ئەو دەرفەتەی ڕێت خست بۆ بەرنامەی ئەندازە تا بەرنامەیەکی تێر و تەسەل بکەین لەسەر پڕۆژەی ئاوی هەڵەبجە. من حەزەکەم بەو پرسیارە دەست پێ بکەم، ئایا سەرچاوەی ئاوی هەڵەبجە لە کوێوەیە؟ ئەتوانم بە شێوازێکی تر پرسیارە بکەین، چەند intake مان هەیە، چەند وەرگرمان هەیە لەم پڕۆژەیەدا؟ بەڵێ، سەرەتا من بەخێرهاتنتان ئەکەم. من بە پێچەوانەوە بە واجبی سەر شانی خۆمان وەکو ئەندازیار و ستافی بەڕێوەبردنی پڕۆژەکە ئەو زانیاریە هەندەسیانەی کە زەرورە بۆ بەرنامەکەتان و بۆ ئەو بینەرە بەڕێزانەی بەرنامەکەتان ئاشکراکەین. ئەگەر بێینە سەر بابەتی پڕۆژەکەمان، پڕۆژەکەمان ئەگەر ببینن ئێمە ئاو لە ئاوی سیروانەوە ئاو وەرەگرین پێش ئەوەی بچێتە سەدی دەربەنیخانەوە لەم مەوقعە، لەم location ە، لەم پێگەیە ئاو وەرەگیرێ. ئاڵۆزترین بەش لە پرۆژەکەمانە ئەم بەشەیە کە پێی وترێ وەرگر intake. بۆچی ئاڵۆزە؟ لەبەر ئەوەی بەپێی وەرزەکانی ساڵ بەرز و نزمییەک لەم ئاوە ڕووەیات کە مەزەندە کرا و دراسە کرا و نزیکەی 30 مەتر بەرزبوونەوە. هیچ چارەسەرێکتان بۆ داناوە بۆ ئەوە؟ بەڵێ، ئەمە لە تەسمیمە کە سروشتی ئاوەکە و لەگەڵ جۆری ئاوەکە دراسە کراوە، هاتوون مەنزومەیەکیان دروست کردووە کە پێی وترێ وەرگر، لە سێ location ە، لە سێ level ە، لە سێ مستەوایە ئاومان وەرگرتووە. ئێستا دوانی ژێر ئاوە، دانەیەکی دیارە ئەگەر زیاتر بمانەوێت تەفاسیل، ئەم سێ وەرگرە کە ئاو وەرەگرن بە پێی level ەکانی ئاو لە ڕووباری سیروانە ئێمە ئاوەکە وەرەگرین. یەکەم وەرگرمان بە درگایەک وەرێگرێ پێوترێ ویر، ئەو ویرە لە وەرزی وشکە ساڵیە یا لە وەرزی کەمترین مستەوا کە ئاستی ئاوەکە دابەزێ بۆ مستەوایەک لێەوە وەرەگیرێ. لەویا دوای ئەوەیە دووەم وەرگر دەست پێکات کە بە لای ئێمەوە ئەو وەرگرە لەو وەرزانە ئەبێت کە ئێستا ئیتر ئاوەکە دابەزیوە، گەر سەیری کەن نسبەیەک دابەزیوە، نزیکەی 5-6 مەترێک دابەزیوە، فەترەیەکی کە پێویستەکە لە وەرگری دووەمەوە ئەم وەرگرە، چونکە هەردووکی لە یەک کاتا ئیش ئەکات یان بۆ نە standby ە؟ ئەتوانین هەرسێکی لە یەک کاتاوە، بەڵام لە ڕووە عیلمیەکەوە ئێمە لەو کاتانەی کە وەرزی ئاو بەرزە، ئاستی ئاو بەرزە، لە وەرگری سێیەم وەریەگرین. خۆتان ئەزانن ئاوی ژێرەوە نیشتەنی، لیتە، مەجموعەیە شەوائیب، با بڵێین لەبەرئەوەی ئاوێکی خامە تیایەتی، ئەمە دوایی کار لەسەر مەجموعەیەکی پێکهاتەی تری پڕۆژەکە. کەواتە ئێمە توانین لێرە بڵێین هەنگاوی یەکەم intake واتا وەرگر، لێرە بەس ئاوەکە وەرئەگرێ، یەعنی هیچ پەیوەندی بەوە نییە بۆ نمونە ئاوەکە پیسییە، خڵتەیەک یان بۆ من ڕەنگەکەی تێکچووە، لێرە بەس عایدی وەرگرتنە، هیچ فلتەری بۆ ناکرێت لەم هەنگاوەیە. نەخێر، لەم هەنگاوەیە لە هەنگاوی دووەمیشە لێرای کە وەستاین ئێرە shaft ی پێڵێن P یەکە کە pump station ی یەکەمی پێڵێن، دوایی یەتە تەنیشتی پێوترێ pump station ی دوو، ئەمانە تا pump station ی سێمیش بەس تەنها یەک جار تەنها یەک جار یینی بۆ ئەکرێت، بۆی ئەو لیتە و قوڕ و لیتەی کە لێرە وەرەگیرێ ئەخرێتە ئەوێەوە، لێوە با بڵێین نیشتنێکی سەتایی بۆ ئەکرێ، بۆی ئەم ئاوە حازر کرێ، ئامادە بکرێ، ئەنێرێت بۆ کوێ؟ بۆ treatment plant، وێستگەی پاکژکردنەوەی ئاو. لەوێ مەجموعەیە مەنزومەیە لەسەر مەوقعەکان بۆتان باسەکەین ئیشی ئەمە چۆنە، ئەم ئاوە چۆن لە ئاوێکی raw ەوە، لە ئاوێکی خامەوە ئەکرێ بە ئاوێکی خواردنەوە، ئەو procedure انە چین بەسەر ئاوەکەیان لە ڕووی کیمیاییەوە، لە ڕووی. با بڵێین نیشتن و یینەوە. بەڵام ویستم پەیامەکە زیاتر بەو شێوە بگەیەنم. لێرە سێ وەرگرمان هەیە، ئەم سێ وەرگرە لەسەر با بڵێن ئیعتیمادی کولی ئەکاتە سەر level ەکانی ئاو لە ڕووباری سیروانە، بە پێی level ەکان ئێمە ئیعازین لەوێ ئەو سێ وەرگرە کراوە. لە بەو سێ وەرگرە بە دوو بۆری گەورەی یەکیان 900 ملیمەتر diameter ێتی تیرەکەیەتی بۆری ductile ە، بۆری دووەمیان 1200 مەترە عەی مەترێک و 20 سانتیم ductile ە. لەوێ یەت ئەخرێتە tunnel ێکەوە، بە tunnel ەکە یەت یەتە ناو ئەم shaft ەوە. هەموو لە ئاوەکەوە تا shaft ەکە، لە ئاوەکەوە تا بنی shaft ەکە بە سیستمی gravity یە، یانی ئاوەکە بە هیچ جۆرێ پەمپ و پاڵپێوەران نایە. لە ئەنجامی فەرقی level ئاوەکە یەتە ئەم shaft ەوە. تۆ وەکو کەسێک کە لە سەرەتای ئەم پڕۆژەوە کە ئەم پڕۆژێکێکە لە پڕۆژە گەورەکان لە کوردستان کە تۆ سەر لە سەرەتاوە ئەم پڕۆژە و لێرە ئیش ئەەکەیت ئێوە ئەو مەوادانە جا ئەو مەوادانە چ لە ڕووی میکانیکی بێت چ لە ڕووی کارەبای چ لە ڕووی مەدەنی و چ لە بوارەکانی تریشەوە ئێوە کە ئەو مەوادەتان کڕیوە ئایا بیر لەوە بیر لە quality ئەو مەوادە کراوەتەوە ئایا بە پێی چ ستانداردێک ئێوە ئەو مەوادانەتان کڕیوە بۆ ئەم پڕۆژەیە؟ بەڵێ بەخێر بێن سەرچاو. ئەو پڕۆژەی ئاوی هەڵەبجە یەکێکە لە پڕۆژە زۆر نایابەکانی کوردستان، یەکێکە لەو پڕۆژە گەورانەی کە بەڕاستی هەموو جارێ ئێمە وتوومانە داهاتووی هەڵەبجە بەسراوە بەو پڕۆژەیەوە. ئەگەر ئەو پڕۆژە سەرکەوتوو بێ هەڵەبجە زۆرتر گەشە ئەکا و ئاوەدان ئەبێتەوە. وەکو پێشینانیش وتویانە ئاو و ئاوەدانی. ئێستا ئەو پڕۆژەیە سوپاس بۆ خوای پەروەردگار تەواو بووە. دەربارەی پرسیارەکەی جەنابیشت لەو پڕۆژەیە هەرچی شتێک بەکار هاتبێ لەسەر داواکاری بڵین request form بەو شێوەیە کە هەیە هەر شتێک داوا کراوە مەسئولی بەشەکە داوای فلان شتی کردووە نردوێتە ئیدارە لە ئیدارە ئەوانیش مدیر ئیمزای کردووە دەبێ بەو ستانداردی جیهانی ئەو شتە قبول بێ کە لێرە بەکاردێ مەسەلەن بۆ نمونە بۆری ductile هەیە دەبێ ئەو بۆری ئەو بۆریانە ductile بێ ئەو شەریکەی کە دروستی کردووە تەفاسیلی تەفاسیلی ئەو شتەمان بۆ بنێرە کە دروستی کردووە ئینجا دەدرێ بە لیژنەی بەرپرسیار ئەوان سەیری ئەوەلیاتی و دروستکردنیش موادەکە ئەکەن پاشان ئیزن ئەدرێ لێرە بەکار بهێنرێ بۆیە بەڕاستی یەکێکە لەو مەشروعانەی کە ڕاستگۆیانە ئەو شتانەی کە پێویستیەتی بە ستانداردی نێودەوڵەتی لێرە بەکار بهێنرێ. بۆیە بەکارهێنانی هەموو ئەو مەتریاڵانەی با بڵێین ئەو وەسائیلانەی کە لێرە بەکار هاتووە هەمووی لەژێر چاودێری ستانداردی نێودەوڵەتیایە و کۆمپانیاکە لەژێر چاودێری کۆمپانیایەکی نێودەوڵەتیە کە پێی ئەوترێ خەتیب العالەمی ئەوان موافق بوون لەسەر هەموو شتێک کە کڕدراوە ئێمە کڕیومانە پاشان ئێمە توانیمانە بەکاری ئەی وەکو لیژنە بۆ من ئێستەمان لە کوردستانە بە تایبەتیش بۆ من لە پارێزگای سلێمانی و لە پارێزگای هەڵەبجەشە لەوانەیە quality control مان هەبێ بەڵێ. ئایا quality control هیچ فەحس و هیچ چێکێکی ئەو مەوادانەی کردوتەوە کە بۆ ئەو مەشروعە بۆ پڕۆژەیە دابین کراوە؟ هەرچی مەوادێک کە لە دەرەوە هاتبێ SDG لەگەڵ هەر بەشی quality control لە حدودەکان لە برایم خەلیل کە زیاتر ئێمە لە 500 شاحینەمان لە برایم خەلیلەوە بۆ هاتوو مەسەلەن زۆر زۆر ژێک لەو موادانەی کە بەکار هاتوون دەبێت لەژێر چاودێری quality control هی ئەوێش و هی ئێرەشا دەرچوو بێ بۆیە بەڕاستی هەمیشە manifest ی هەموو ئەوانەمان لا ماوە کە لێرە بەکار هاتووە. هەر مەوادێکمان کڕی بێ دەبێ manifest ی شەریکەکە پێشا ناردبێتی بۆ ئێرە، ئەمانیش دوو وەکو عەرزم کردی بدرێ بە quality بدرێ بە بەشی چاودێری، بەشی چاو مراقیبەکان ئیمزایان کردووە بەڵێ قبوڵمانە ئەو مادە بەکار بێ بەکارمان هێناوە. بۆ نمونە زۆربەی بۆریەکان لە تورکیاوە هاتوون، ئەگەر نەبوو بێ لە ئەڵمانیاوە هاتوون، حەتا مەوادمان هەیە لە بەریتانیا و لە ئەمریکاوە هاتووە. یانی لەبەرئەوە کە ئەوان وتویانە دەبێ ئەوە بێ لەبەر ئەوە لە تەندەرەکە وا نووسراوە کە دەبێ ئەو بۆریەی کە بەکاردێ لەو مەشروعە ئەوە بێ بۆیە بەڕاستی ینی ئێمە دڵخۆشین حتا من زۆر جار ئەمود ئێوە احتیاتی ئەوەش بکەن خوانەخواست بەیانی موادێک بەکارێن تو لە ئەڵمانیاوە ئەیهێنی ئەی ئەگەر شکا. لەوان لەوانەیە مەسەلەن مەنتق نییە ئەو مەشروعە بوەستێ لەبەر ئەو ئەوانیان و نەخێر ئەگەر ئەو ئەوە بێ کە ئێمە ئەیڵین ئێمە ئومێد دەکەین کێشەی ستانداردە و کێشەی بۆ دروست نەبێ و بەو شێوە باشە بێ. باوەڕەکەن یعنی وەختی وا بۆ 15 ڕۆژ ئیشەکە وەستاوە لەبەر خاتری ئەوەی پێویست بۆ مەوادێک بۆ لە ئەڵمانیا بیهێنن یا لە ئەمریکا بیهێنین یا لە بەریتانیا ینی چەند جار لە مەتاری سلێمانی شایەتی ئەو حاڵەتەن کە کۆمپانیای سانیۆن زۆربەی شتەکان لێوە بۆمان دابەز یا لە مەتاری هەولێر لێوە هاتۆ ئێمە شوین وەرمان گرتۆ و قبوڵ کراوە و پاشان بەکارمان لە ڕووی و pipe انە ئێمە ببین کۆمەڵێ pipe و بۆری زۆر زۆر لێرە ئەبینین بە دڵنیایەوە لەوانەیە هەر ئەمانە بوون بەکار هاتوون لە پرۆژەکەیە ئێمە چەند جۆر pipe چەند جۆر بۆریمان بەکارهێناوە لەو پرۆژەیە؟ گەورەی ئەو پرۆژەیە لەوایە لە بۆریەکی نیو ئینجەوە تایە بەکارمان هێناوە لە PVC بڵین پلاستیکی هەتاوەکو هەرە بەرزەکەی کە ئەم pipe انە stainless steel تا بە هیچ جۆرە ژەنگ ناکا. ئەوانەیە کە بە هیچ شێوەیە ژەنگ ناکا ئەوەی کە لەناو ئاوا بەکاربێنرێ دەبێ steel ی تەواو بێ stainless steel و وەکو عەرزم کردی بۆری لە یەک نیو ئینجی هەر لە stainless steel و هەر لە PVC یەوە هەتاوەکو ئاسن و هەتا بە پێی ئەو مەوقعی ئیشی تیا ئەکرێ لە هەموو جۆرەکانی پیا بەکارهاتووە هەتاوەکو تیرەی یەک ئینجی. یعنی تیرەکەی یەک مەتریە ببوون هەتاوەکو ئەوەی کە یەک مەتر بووە ئەنواع بۆری تیا بەکارهاتووە یعنی بۆری باش و quality بەرز و یعنی وەکو وتم هەرە بەرزەکەی stainless steel ە کە بەڕاستی هەر یەک متری چەنان دۆلارەکەوێت یعنی پارەیەکی خەیاڵی کەوتووە لەسەرمان بۆیە یعنی وەکو عەرزم کردی زۆر جار وەستاوین هەندێک مواد لە کۆریاوە هێناویان زۆربەی ئەو شتانەی کە مەسەلەن با بڵین بە تەعبیری خۆمان بە پێوترێت ثوابت ئەوانەی کە سابتن لە مەشروعەکە لە کۆریاوە خۆیان هێناویانە یان لە ئەڵمانیاوە هێناویانە بۆیە بەڕاستی هەموو جۆرێکی تیا بەکار هاتووە. ئەو ئێستا بەرەو shaft ەکەین ئەم shaft ەیە پێکهاتەکەی لە دوو بازنەیە بازنەیەکی وشکە بازنەیەک تەڕە ئەو ئاوەی کە باسمان کرد لە وەرگرەکانەوە لەو سێ وەرگرەکە بەپێی مستەوای ئاوەکە. ئەو gravity کە باست کرد لە ژێر ئەم شوێنەوەیە؟ لە بەحرەکەوە لە ژێر بەحرەکەوە slope ێک گیراوە بە بۆریەکان ئەو لا بەرزترە بۆ ئێرە ئێمە لێرە کەوتوینەتە ژێر بەحرەکەوە تقریبا بۆی شێوە گرافی قوڵی ئێرە چەنە قوڵی ئەم شوێنە؟ ئەمەی کە تیا وەساین ئەم shaft ە قوڵی 54 مەترە 54 بەڵێ لە دوو بازنە پێک یە diameter ەکەی 10 مەترە. لە سێ مەتر و نیوی دویری تەڕی steel یشە shaft ەکە؟ نەخێر بە کۆنکرێتە پێکهاتەکەی کۆنکرێتە بەڵێ کە باسی shaft ەکەی وەکو مەنزومەکە پێوترێ shaft ئەگەر تەشبیهی ئەمە بکەین وەکو بیرێکی سەتحی ماڵان وەکو بیرێکی قوڵی ماڵان وایە بەڵام ئەم بە diameter و قوڵی زیاتر لێرەوە کە ئاویەت لەویا تونێلەکەیە بە دوو بۆریەتی ئێرەوە ئەگەر بفەرمی بە بچینە نزیکترەوە ئەلێرە ئەگەر سەیری ئەو قوڵیە بکەی ئەوە بۆریەکانی هاتوو لە هینەوەیە لە تونێلەکەوەیە ساچینە خوارێ چینە ناو shaft ەکە. سوودی ئەم crane انە لەم shaft ەیە سوودەکەی بۆ چییە؟ وەڵا من دەستخۆشی لە جەنابێکم مادام تەرکیز و سەرنج لەسەر ئەمە ئەم جۆرە crane ە پێوترێ polar crane. crane ی جەمسەری پێڵێن یەکەم جارە لە مەشروعەکانی ئاوە بەکاربێت تەبان ئەم crane ە هەروەکو با بڵێن function یان ئیشی ئەم crane ە هەموو وەکو crane ەکانی کە وایە بەڵام ئەگەر بزان لێرە شێوە شێوەی shaft ەکە دایریە خڕە بازنەیە سەیریکەن crane ەکە بازنیە ئەمە crane ی جەمسەری پێڵێن ئەم crane ە وەکو ئیش ئەو پەمپانەی کە لە خوارەوەن کە دوای ئاو بە gravity یەتە حەوزە تەڕەکەوە لە بە پەمپی غەتاسی وشک dry submersible pump ئەوەش هەر جۆرێکی تازەیە لە پەمپە لە پرۆژەکانە بەکاریە کە باسی غەتاس دەگەین کە باسی submersible pump ەگەین یەکسەر خەڵک وا تێگات یا ئەوەی کە لە بواری ئیشەکەیان ئەبێ وازانێ پەمپەکان ژێر ئاو کەوتون بەس ئەمە جۆری پەمپی ژێر ئاو کەوتووە بەڵام دانانی لە وشکاییە. ئەی ئەم تواناکەی چەنەیە؟ ئەم crane ە چوار تەنە چوار تەنە بەڵێ بەس بۆ عمقی بۆ درێژی. 54 مەتر یعنی لە 54 مەترەوە پەمپەکانمان بۆ بەرزەکاتەوە ئەگەر خەوشێ خەلەلێ کەوتە پەمپەکانەوە ئەو پەمپانەی وەرگرەکان ئەتوانین یا بۆ مەوزوعی سیانە و چاکسازیز بێ ئەتوانین بۆ کرێنانە بیانینە دەر بۆ کرێنە بیانینە دەر پەمپەکان و ئەیبەینە وەرشە و لێ چاکسازی تیاگرێت بەڵام بەعام سیستمێکی زۆر پێشکەوتووە هەم ئەگەر ببینن مەوزوعی با بڵێن بەرزکەرەوە یا دابەزێنەر مەسعەدی تایە هەموو ئینەکان ئەو جۆری کە تیا بەکاراتۆ شەریکەی خایلمی سویدیە جۆری وەرگری پەمپەکانمان کە dry submersible پەمپە تقریبا وەکو تازەترین تەکنەلۆجیایە ئەوەی کە ئێستا لە پەمپی غەتاسە گەیشتوێتێ ئەو جۆرەی تیا بەکارهاتووە باشترین جۆر و ڕەوش لەم پێکهاتی ئەم پرۆژایە بە گشتی خۆشتان لە نزیکەوەی بینن و هەر زیاتر ئەگەر بۆ نمونە ئێستا بچینە سەر ئەم control panel ە ئەگەر ئەم control panel ە ببینین ئەمەوێ باسی ئەوەش بکەیت کارەبای ئەم پرۆژەیە لە ڕێی چیەوە ئایا حکومی یان ئێوە بۆ خۆتان کارەبای کارەبای ئەم پرۆژەیە لە ڕێگای کارەبای نیشتیمانیەوە بە سپاسەوە لە ڕێگای وەزارەتی کارەباوە پرۆژەکە با بڵێن لە ئەنجامی کورتهێنانی بودجە نەتوانرا کارەبای نیشتیمانیەکە لەسەر بودجەی پرۆژەکە هینکە ئەو بوو بە سوپاسەوە بەڕێوبەرایەتی گشتی و ڕێکخراوی جایکای یابانی کە تەمیلی پرۆژەکە ئاگا و بەڕێوبەرایەتی گشتیش کە ڕاستەوخۆ سەرپەرشتی ئەکات لە بەڕێوەبردن و جێبەجێکردن و هەتا قۆناغەکانی دوای جێبەجێکردن ئێمەش وەکو بۆردێک بۆردێکی هەندەسی واین بەردێکی ڕاوێژکارین لەلایەن بەڕێوبەرایەتی گشتیەوە دانراین بۆ مەوزوعی هەماهەنگی لە بەینی کۆمپانیای جێبەجێکار هەموو ئەو فەرمانگە پەیوەندیدارانەی کە ڕاستەوخۆ ناڕاستەوخۆ کار لە پرۆژەکەکەن یا ئەو بەڵێندەرانی کە یەن لێرە کارەکەن ئەو تیمە دانراوە تیمی ڕاوێژکاری ئەو هەریەکەی بە پێی پسپۆڕی لە هەر پسپۆڕیەکانی شارستانی و کارەبا و میکانیکی تایە بەس زیاتر من ئەمەوێت باسی پەمپی dry submersible ە پەمپەکە بکەم ئەمە ئەگەر ببینی ئەمە. ئەی وەکو توانا توانای ئەو پەمپانە؟ بەڵێ ئەم پەمپانە لە ڕاستیە ئەم پرۆژەیە بۆ توانای 2200 مەتر سێجا لە کاتژمێرێکا دروست کراوە بۆ phase ی یەکەم بۆ قۆناغی یەکەم قۆناغی یەکەم لە ئێستاوەیە تا 25 ساڵی کە تا 2032 لە دوای ئەوە تا 2025 دوای ئەوە قۆناغی دووەم یە دەبێ بە دوو ئەومە هەموو پێکهاتەی پرۆژەکە ماعەدا جگە جگە لە water treatment plant نەبێ کە هێڵی گواستەرەوەکەی شاسەیە هەموو پێکهاتەکەی وا دروست کراوە بۆ قۆناغی دوو تەنها لە فلتەرەکانە پێویستمان بە زیاکردنی فلتەرە بێت لەگەڵ لە با بڵێن clarifier ەکان پێکاتی کەن ئەویش دوو clarifier ی کە بۆ داهاتوو زیاکرێت. ئیتر بەڕاستی لێرە هەموو وینێ کراوە هەشت پەمپی تایە ئێستا چوار پەمپ دانراوە توانای هەر پەمپە 800 مەتر مکعبە لە سەعاتێکە بۆ head ی 6 مەتر ئەو پەمپە ئاو وەرەگرێ لەو حەوزە تەڕەوە لە خوارەوە بینرێتەوە هەموو ئاو ئەم مستەوای ئاوەکە بە پێی مستەوای ئاوی سیروانە چەند ئاو لە ئاوی سیروان ئاوێ لێرە لێرە هەمووی هەموو دالەکان ئیشارەتەکانمان پێڵێ ئێستا بەسیترین شت ئێستا ئەم حەوزە دە مەتر و 62 سانتیم ئاوی تیایە ئەوە بۆی مەنزومەیەکەوە پێوترێت level transmitter بکە وەکو level ێک مستەوای نەکە چونکە ئەم مستەوایانە بۆ ئێرە زەرورە. دوای ئەوە ئێمە دە مەتر ئێمە یەینە خوارێ یەینە ناو shaft ەکەوە بۆ ئاستێک کە 54 مەتر داوەزین یەینە ناو خوارەوە لەو نقطەی کە ئاوەستین بۆم وەرزەی ئێستا کە مانگی دەیە دە مەتر ئاوی سیروانمان لەسەر ئەو نقطەیە کە تیا وەستاوین. یانی دە مەتر ئاو لە سەروی ئێمەوە هەیە. بەڵێ دە مەتر ئاو لە سەروی ئێمەوە لە ڕووبارەکە هەیە بەڵام ئێمە ئەم مەقتەعە لە وشکای ئەم دیومان کردووە بە حەوزە تەڕەکە یانی ئێستا حالێن. کە دا ئەوەستین لە خوارەوە 10 مەتر ئاومان لەسەرە. 10 مەتر ئاوی سیروان لەسەر ئێمەیە. زۆر باش. بە پانایی ڕووبارەکە. کاک ڕێوار ئێمە ئێستا کە هاتینە خوارەوە چەند مەتر هاتینە خوارەوە؟ ئێستا ئێمە 54 مەتر دابەزین هاتینە خوارەوە لەم 54 مەترە ئەگەر ببینن ئێستا ئەو دوو بۆری کە باسم کرد بۆریەکیان نۆسەیە و بۆریەکیان مەتر و بیستە لێوە بە gravity لە ڕووبارەکەەوە ئاوەیانێ ئێستا ئێمە بۆ ئەم وەرزەی ئێستا کە مانگی دەیە 10 مەتر ئاومان لەسەرە. یانی 10 مەتر ئاو لە ئاستی سەرووی ئێمەیە. بەڵێ لە سەرووی ئێمەیە. ئەو 10 مەترە لەم حەوزە وشکەیان کۆبۆتەوە. جا بە ئەم سیستمە ئەمە submersible dry pump ە. پەمپی ژێر با بڵێن غەتاسی وشکە بۆ دەوا دانراوە لەبەرئەوەی مەوزوعی سیانە وشکی ئاسانترە بێ. تازەترین جۆری version ی تازەی پەمپە. مەجموعەیە حیمایە و protection ی لەسەرە کە تا بەپێی پێویست توانرێت ئەم پەمپە لە سووتان یا هەشت خەلەلێ دروست بێت دروستکراوە. ئەم پەمپانە هەشت پەمپن چواری دانراوە سیانی ئیش دەکات توانای هەر پەمپیان 800 مەتر سێجایە لە کاتژمێرێکا بۆ یەدی 60 مەتر. ئیتر ئەمانە هەمووی level و transmitter و هەمووی مەجموعەیە دانەن کە ئەو ئاوەی کە لە سیروان بە intake ە لە ڕێگەی ئەمەوە وەرەگیرێت لە ڕێگەی pipe ەوە. بەڵێ ئەو دوو بۆریەیە بۆریەکی مەتر و 20 ئەوەی خوارەوەیە بۆریەکی نۆسەی ئەوەی سەرەوەیە. لە هەردووکیان وەرەگیرێت. بەڵێ بەبێ مستەوا ئاستی ئاوەکە لەگەڵ یا جۆری ئاوەکە ئێمە وەرگرەکان دیاریەکەین بڵێن بۆ نمونە لە کاتێکا کە وەرگری ئاوەکە مستەوای ئاوەکە لە بەرزترین نوقتە چونکە لە بەرزترین نوقتە ئاوەکە لە ڕووی با بڵێین نیشتەنی و پێکهاتەوە ئەوێ کەمتری تیایە خوارتر هینە یەی لە بۆری نۆسەیەکەوە ئاو وەرەگرین ئاوەکەی نا حەوزە تەڕەکەوە بەڵام لە قۆناغەکانی کە ئاستی ئاو دابەزێ لە ڕووباری سیروانە یەین لە بۆری 1200 مەتری 1200 ملیمیەکەوە وەرەگرین. تەبعەن نزیکەی دووری ئەم نوقتەیە بۆ وەرگری ئاوەکە 124 کیلۆ 124 مەترە ببورن 124 مەترە لە بەکوێ هاتووە بە نزیکەی 90 مەترێکە بە تونێلا براوە چونکە خۆتان دەزانن ئێمە ئێستا لە بەرزی 4 مەترە 54 مەترای بۆیە مەجبورین بە سیستمی تونێل هێناومانە ئێستا تەبعەن ئەمانەی کە ئێڵێن ئێستا هەمووی لە ژێر ئاوایە بەڵام وەرزێک ئەی وەکو سیانەکردن قورس نییە؟ نەخێر ئێمە یەک جار پێویستمان بەوە بووە تا ئەوکەی بۆریەکانمان پێهێناوە. ئەی ئەو بۆت ئەو بۆریانە هیچ کێشەیەکی عاتڵ عاتڵا پێ نابێ؟ نەخێر جۆرێکی زۆر تایبەتیە لە بۆری ductile کە یەکێ لە مواسەفاتەکانیشی بەرگەی هەموو هەموو ئەو stress و ئەو load انە ئەگرێ کە هەیە دوایەوە هەمووی support و تەسبیت کراوە لە هینی خۆی بە هیچ شێوەیەک جارێکی کە پێویستمان نییە. هەموو پێویستی ئێمە بەو قوڵپانەیە چ قوڵێکمان پێ لێرەوە ئەیکەینەوە ئیتر هیچ پێشبینێکمان نییە ئەگەر leak ێ یا نیشتنێک هەبێ لێرەوە توانین بۆریەکان بشۆین لێوە مەجموعەی غەتاسی بچووک دانراوە ئەگەر ببینی ئەوانە غەتاسەیە ئەمانە ئەگەر بیبینی ئەگەر leak ێ یا شتێک هەبێ لەم غەتاسانەوە ئەوە غەتاسی تایە ئاوەکە ئەخەینەوە و فڕێینەوە سەر ڕووبارەکە بڵێین چبنێک لێی بچێ یا leak ێک هەبێ یا تونێلەکە leak ی هەبێ ئەلێیەوە ئەگەر بمانەوێ ئەو بۆریانە بشۆین. لە ئاوی خۆیەوە زەق دەکەینەوە سەر ئێوە بە عەکسی ئەوە ئیشکەین. ئێمە کارەبایەکی نیشتیمانی وەکو باسمان کرد لە مەحەتەی سازانی هەڵەبجەوە بە 132 کیلۆڤۆڵت هاتووە هاتووە کرد بە سێ و لە داسێ یەتە ناو مەشروعەکەمانەوە لە ئەنجامی مەجموعەی ترانسفۆرمەرات کە جۆری باشن شەریکات کۆری سەنعن دروستکراوی کۆریان با بڵێین لە باشترین شەریکەی کۆری دروست کراوە یەتە کوێوە یەتە پیسیەوە کە دوای ئەم قۆناغا چین لێ محایلەکان لێوە بە کێبڵ کارەباکە لە سێ لە سێ چونکە ئەم مزەخانی کە لێران بە 14 ڤۆڵت medium voltage ن یەنە ئێرە با بڵێن low voltage ن ڤۆڵتەی نزمن چوارسەین یەنە ئەم incoming انەوە مانە circuit breaker ن ژووری ئەو دیو محاویلەیە سەرەوە ژووری ئیشپێکردن و تەشغیل و control panel ی پەمپەکانن. یەعنی کارەبا ئەو هەمووی تەحویل ئەبێ لێرە و لێرەوە دابەش ئەکرێت بۆ ئەم وێستگەی یەک و با بڵێین P یەک و P دوو پێویستمان بە کارەبای 400 ڤۆڵت ئەبێت لەو 400 ڤۆڵتە لە P سێوە لە ڕێگای ترانسفۆرمەرەکانەوە ڤۆڵتی سێ لە 3 ڤۆڵت 3300 ڤۆڵت دەبێت بە 400 ڤۆڵت لە ئەنجامی ئەو محایلانەی لەو قاعەی پشتەوەیە یەت ئەم کارەبایەتە ئێرەوە ئەمانە circuit breaker ن دوایی لێرەوە تەوزیع بۆ بۆ بەو کێبڵانە ئەچێتە ژووری control panel ەکانەوە ژووری با بڵێین ژووری کارەبایی ئیشپێکردنی مزەقەکانەوە. کاک فەرمان لەم پڕۆژەی ئاوی هەڵەبجە چ سیستەمێکی کۆمپیوتەری چ بەرنامەیەکی کۆمپیوتەری بەکارهاتوو لەم پڕۆژەیە؟ یەکێک لە بەشە هەرگەکانی ئەم پرۆژەیە ئەویش بەکارهێنانی سیستەمی SCADA یە. سیستەمی SCADA ئەتوانین بڵێن یەکێکە لە پێشکەوتوترین سیستەمەکان کە ئێستا لە جیهانا بەکارئەهێنین و ئێمەیش وەکو پرۆژە ئاوی هەڵەبجە ئێمە سیستەمی SCADA مان بەکارهێناوە لەم پرۆژەیە. سیستەمی SCADA توانای چاودێریکردن و تەحەکومکردن بەسەر هەموو ئەو جیهازانەی کە لەم پرۆژەیە بەکارئەهێنین توانیوێتی چاودێریان بکە و هەروەها supervise یان بکە کۆنترۆڵیان بکە ئەم سیستەمە سیستەمێکی زۆر زۆر پێشکەوتوو و زۆر گرنگە بەڕاستی لەم پرۆژە. یانی ئەتوانین لێرەوە چاودێری هەموو بەشەکان بکەین؟ بێگومان بێگومان بەڵێ. لێرە تەنانەت بچووکترین جیهاز، بچووکترین ماتۆڕ کە لەم پرۆژە دانرابێ لەم شاشانەیە ئێمە لێرە ئەتوانین بیان بینین و ئایا بە تەواوەتی ئیشەکەن ئایا کە ئەو بڕە ئاوەی کە پێویستە بینێرن ئایا بڕی خۆی ئیشی خۆیەکە بە تەواوەتی وەروە ئەو مزەخانە یان ئەو ئەو خەزانانەی کە ئاوی تیان ئێستا پێمان ئەڵێ کە چەند بڕە ئاوی تیا ئێستا وە پێمان ئەڵێ کە لە سەعاتێکا چەند بڕە ئاو دەرەچێ لەم پرۆژەیە لێرە گەر لە شاشەکەیا بیبینن لێرە ئاوەکەیە ئاوی سیروان لێرە لێرە پیشانیا کە بەم مزەخانە چۆن ئێستا ئیشەکەن و بە هەموو سورعەی سورعەی ماتۆڕەکان و توانای ماتۆڕەکان هەمووی لێرە بە داتا هەمووی پیشانمانەیە کە ئایا بە شێوەیەکی تەواو ئیشەکەن یان نا و لە کاتی بوونی هەر خەلەلێک و هەر کەم و کورتیەک لەم پڕۆژەیە هەبێ لێرە ئاگادارمان ئەکاتەوە کە خەلەلەکە لەو شوێنە هەیە پێویستە چارەسەری بکەن یان ئاگامان لێ لێرە ئەگەر سێری کەن خەزانەکانی ئاومان هەیە لە هەڵەبجەی شەهید و سەیسایەق پێ پێمان ئەڵێ کە بڕی چەند ئاو ئەچێتە ناوی وەروەها بڕی ڕێژەی ئاوەکە چەنە کە دەرەچێت لەم پرۆژەیە ئێستا گەر لێرە سێرگە 1300 متر مکعب لە سعاتێکا دەرەچێت لەم پرۆژەیە ینی هەموو شتێک بە شێوازێکی تەکنۆلۆژی پێشکەوتوو لێرە لەم سیستەمە پیشانمان. کاک ڕێبا ئەمە وابزانم وێستگەی دووەمە، وێستگەی دووەم چییە و لە چی پێک دێت و ئیش و ئیشی ئەم وێستگەیە چییە؟ بەڵێ ئەمە وێستگەی دووەمە با بڵێین secondary pump station ی دووی P دوو لای ئێمە مەشهورە لە کۆنترۆڵ و SCADA ژۆر بە دوو P دوو ناوبراوە ئیشی ئەم وێستگەیە چییە؟ تەمان. وەکو باسمان کرد لە وەرگرەکانەوە ئاومان خستە حەوزە تەڕەکەوە لە ئەنجامی ئەو چوار پەمپەی کە وەرمان گرت لە جۆری وشک بوون ئاو ئەنێرین بۆ کوێ بەرزیەکەینەوە بۆ ئەم حەوزەی ئێرە ئەمە لێرە بە پێچەوانەی جۆری دووەم لەوێ پەمپی تەڕە ئەمەیان پەمپەکان ژێر ئاو کەوتن. کەواتە ئێمە وتمان هەشت پەمپمان هەیە چواری وشکە و چوارشی تەڕە. نەخێر هەشتی وشک ئەو هەشتەی کە باسمان کرد بۆ قۆناغی یەکە ئێستا چواری دانراوە لە قۆناغی دووەمە ئەوە جۆری هەشتەکە هەر چواری هەر هەشتی وشکە وشکە، بەس چواریان بەڵام ئێستا بەکارهات. چواری تایە چوار لە پڕۆژەکەیە سیانی بە بەردەوامی ئیشەکە دانەیەکیان یەدەگە دوای ئەوە کە ئەم پەمپە لەم حەوزە تەڕەوە ئاومان نارد ناتوانین ڕاستەوخۆ بینێرین بۆ پەمپی بۆ پیسێ کە پێوترێ ویستگەی سێهەمی خامۆشکردنەوەی لیتە و نیشتەنی ئەمە پێش معالەجە و پێش چارەسەری ئاوەکەیە بۆی هەشت لیتە و هەشت نیشتەنیەک لە ئاوەکە هەبێ بەم پەمپانە کە ناردمانە ئەوێ لەوێ بتوانین بە سەرەتایی بە ستمێک و بە تەسمیمێکە کەمترین خۆڵ و لم و خاشاکی لەگەڵا ئەنێرین بۆ clarifier ەکان حەتیا ئەتوانین بڵین نەوعیەتی ئاوەکە وای وای لێکردووە کە ئاوێکی زۆر باش ئەگاتە ئەوێ فلتەرەکانمان هیلاک نابن clarifier ەکانمان هیلاک نابن لە توانای خۆیان زیاترەکان ئیشی ئەم وێزگەیە کە وێزگەی با بڵێن ناوەندیە لەبەر ئەوەی پی یەک تواناکەی 6 مەترە و تا ئێستا هیچپمپێک بەو هێدە گەورەیە با بڵێین لە 1000 بۆ 800 دروست نەکراوە کە بتوانێت 120 مەتر ئاو بەرز کاتەوە مەجبور pump station ی دووەممان دروست کردو یعنی با بڵێن ئەگەر بهاتایە و تەکنەلۆژیا هەبوایە پمپێکمان هەبوایە بەو هێدە زۆرانی کە ئێمە ئاوە نێرین بۆ ئەو بەرزیە ئەم ئەمە پێویستی ناکرد ما جگە لە surge vessel ەکان نەبێ ئەوە ستمی surge ە لە ئەنجامی کوژانەوەی کارەبای نیشتیمانی یا هەچ خەلەلێک یا هەجی نەبێ shutdown لە کارەبایا بێ. کەواتە ئەتوانین پوختەی ئەم قۆناغەش بڵێین لێرەش بەس پاڵ بە ئاوەکەوە ئەنێرێ بۆ قۆناغێکی تر لێرەشەوە هیچ گۆڕانکاریەکی فیزیایی و کیمیایی و بایۆلۆجی بەسەر ئاوەکە نایەت. نەخێر تا ئێستا هیچ گۆڕانکاریەک لە جۆری ئاوەکە نەکراوە مجەڕەد. تەنیا ناردنە. تەنها ناردنە و وەرمان دوای گرتووە و ئەوە ئەینێرین. بێجگە لە ناردن مەوزوعی water hammer هەیە anti water hammer لە ئەنجامی shutdown چەکوشی ئاو دروست دەبێت لەسەر بۆریەکان بە ستمی surge system ەکە کە ئەمە vessel ەکەیەتی بە هەوا و ئاو تەحەکوم بەو شڵەقانەی لەناو بۆریەکان هەیە بۆ هیچ زەرەرێ نەگەیەنێتەوە سەر پەمپەکان تەنها ئەو دوو ئیشەی هەیە لێرە یەکەم پاڵپێوەنان دووەم کۆنتڕۆڵکردنی ئەو چەکوشی ئاوەی کە لە ئەنجامی کوژانەوەی کارەبایاش خەلەلێ دروست دەبێ. بەبێ گۆڕانکاری ڕواتە قۆناغی سێ. بەبێ هیچ گۆڕانکارییەک ئاوەکە ئەنێرینە قۆناغی سێ. کاک ڕێبوار ئێمە قۆناغی یەکەم و دووەم ئاوەکە بەبێ هیچ گۆڕانکارییەک تەنیا لە ڕێی هەندێ پەمپ و مزەخەوە ناردمان. ئێستا قۆناغی سێیەممان هەیە ئێمە کۆمەڵێک حەوز ئەبینین لێرە ئایا هیچ گۆڕانکارییەک بەدیەکرێت لە قۆناغی سێیەمە یان چۆن؟ بەڵێ ئەمە ویستگەی سێیەمە پێ وترێ ویستگەی خامۆشکردنەوەی سەرەتایی تا ئەم دەقەی کە ئێستا وەستاوین هیچ معالەجەیەک بۆ جۆری ئاوەکە ناکرێت تەنها ئیشی چییە پەمپی ویستگەی یەکەم پاڵی پێوەنا بۆ ویستگەی دووەم ویستگەی دووەم بە دووری 480 مەتر بە دوو بۆری thick tail ی 600 متری 600 ملیمەتری diameter بە نزیکەی 500 مەتر ئاوەکە بە head ی 60 مەتری کە یانی ئەم نوقتەی کە ئێستا وەستاوین لەگەڵ shaft ەکە 120 مەتر فەرقی head مان هەیە بەو دوو pump station ە جۆری ئاوەکەمان بەو کەمیەتە ناکە 2400 مەترە ئەینێرینە ئەم حەوزانەوە ئەم حەوزانە ئەمە گرید ڕموڤەر چەمبەری پێڵێن ئەمە chamber ی لابردنی هەرچی نیشتەنیە کە لە ئەنجامی P یەک و P دوو یەن. ئەو با بڵێن ئەو گەردیلە گەورانە، ئەو لم و ئەو هەر شتێکی کە لە ئاوەکەیا بێ لێرە یەتە ئەم حەوزانە، ئەم حەوزانەش وا تەسمیم کراوە درێژیەکەی ئیلاقەی بە جۆری نیشتنەکەیە، یانی با بڵێن ئەو دووریە بە پێی مەدای ئاوەکە و بە پێی flow کە ئەو ئاوە کە لێوە هاو لە P دووەوە یەتە ئێرەوە لەم درگایانەوە ئاوەکە یەتە ژوورێ مەسافەی یانزە مەترە بڕێ لەو یانزە مەترە هەچ نیشتنێک هەبێت تا ئەگاتە حەوزێ ئەو حەوزەی پشت ئەم کە wet well ی پێڵێن ئەو wet well ە ئەوە هەچی نیشتە نییە بێ ئەنیشێت لەویا ئەم حەوزە شێوەی V وەرگرتووە لە لێرە تا چ ڕادەیەک ئەم ئاوە بۆ خواردنەوە ئەبێت؟ ئەم ئاوە تا ئەم نوقتەی ئێستا وەستاین لە ڕووی پێکهاتەوە بۆ خواردن ناشێت نابێت بەڵام هەرچەنە لە سەرچاوەیەکی تا ڕادەیەک پاکەوە هاتووە. بەڵێ. خۆشەویستان من ئەمەوێ ڕوونکردنەوەیەک بەم لێرەدا. ئێمە لە بەرنامەکانی پێشوو یەکێک لەو بەرنامانەی کە بۆ ئێوەی خۆشەویستمان ڕوون کردەوە بەرنامەی waste water treatment بوو. وتمان ئەو ئاوانەی کە لە مەجاریەکانەوە لە ئاوی زێراب وە لە ئاوە پیسەکانەوە ئێمە جارێکی تر ئەم ئاوە بە کۆمەڵێک فلتەرە ئەڕوات و سوودی لێ دەبینینەوە بەڵام بە جیاوازییەک لەم بەرنامەیە ئەم ئاوە سەرچاوەکەی لە ئاوێکی تا ڕادەیەک پاکە کە ئەویش سەرچاوەی ئاوی سیروانە کە ئێمە ئەتوانین زۆر بە ئاسانی بە چەند ڕێگەیەکی تر ئەم ئاوە بگاتە خواردنەوە. بەڵێ جا ئەو ئاوە کە وەکو باسمان کرد یەتە ئەم قۆناغە ئەم قۆناغە لێرە بەس ئیشی ئەوەیە هەچیەک لە لم و هاچی نیشتەنیەک هەبێ لەم حەوزە نیشێ ئەم بورجانەی کە ئەیبینن ئەم بورجانە ئەگەر ئەبینی ئەوێساوە جوڵێ بە بەردەوامی ئەجوڵێ دایرەی خۆی تەواوکە و ئەڕوات و یەت لێیەوە ئاوەکە کە ئاوا ڕۆژ هەچی قورسی هەیە هەیە لە ئاوەکە ئەگەر و لە خوارەوە شکڵی V وەرگرتووە وەکو ماسیحەیەک هەڵگرە پاڵی پێوانێ هەچی لیتە و قوڕ و هینە ئەیخاتە ئەم بۆریەوە لەم بۆریەوە ئەیخاتەوە پشتی چەمەکە. ئەی قوڵی ئەم حەوزانە چەنە قوڵەکەیان؟ قوڵی ئەم حەوزانە 8 مەترە. 8 مەترە. بەڵێ درێژەکەی 11 مەترە. ئاوە چێتە کوێوە تامان ئەو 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 جسرانە لە خوارەوە لاسیکێکی هەڵگرتووە وەکو ماسیحە وایە هەچی وەکو باسم کە چین ئاچیەکە نیشێت خڵتە و پیسیەکەیە لە ئاوەکەیە پاڵی پێوەنێ ئەیکاتە دەرێ ئەیخاتە ئەم بۆریەوە ئەم چەناڵەوە لێرەشەوە چێتەوە پشتی وەرگراکە. ئەمە خۆیان باز ئەگەر ببینی پێکهاتەی مۆلیدەی تایە ئەمە بۆ کارەبا کە کارەبای وەتەنی برا ئەو مۆلیدە گەورانە هاتوو ئەمە شەریکەی هۆندایە حەزەکەم یەک نقطە هەیە ئاماژەی پێبم ئەم مەشروعە یەکێکە لە مەشروعە ستراتیجیەکان بۆ سنووری پارێزگای هەڵەبجە و سیروان و سەیسایەک کە باشترین جۆری ئاو بەپێی باشترین ستاندەری ئاو و ئەمە لە ڕووی ستاندەر و پێکهاتەی ئاوەکەوە لە ڕووی پێکهاتە و دروستبوونی پڕۆژەکەوە باشترین جۆر و تازەترین و مۆدێرترین لە ترانسفۆرمەرەوە تا ئەیبینن باشترین ترانسفۆرمەرە هیچ پرۆژەیەک بەدەر نییە لە هەموو هەڵە و کەموکورتی بەڵام بە پێی توانا و بە پێی ڕێنمایەکانی جەنابی وەزیر و بەڕێز بەڕێوبەری گشتی و ئەو ستافە لێهاتووە پسپۆڕی کە لێرایە وەکو باسم کرد لە هەموو بوارەکان لە شارستانی، میکانی، کارەبا تیایەتی بە هاوکاری بەڕێوبەرایەتی ئاوی پارێزگای هەڵەبجە توانراوە پرۆژەیەک ئەتوانین بڵێین بۆ بە بەراورد لەگەڵ پرۆژەکانی ئەوەی تا ئێستا کراوە لە لەو قۆناغی کە من ئیشم تیا کردووە بۆ 24 ئەمە باشترینیانە. کاک ڕێوار ئێمە سێ قۆناغی پێشووترمان باس کرد وتمان بە تایبەت لە قۆناغی سێمە ئێمە هەموو ئەو خڵتە و پیسی و لیتانەی کە لە ئاوەکەیە ئەیپاڵێوێ. باش ئێوە بە پێی چ پێوەرێک ئاو ئەنێرن بۆ ئەم خەزانانەی بەشی چوارەم؟ بەڵێ خۆی لە ڕاستیا ئەگەر مەبەست چۆن دیاری بڕی ئاوی هاتوو بکەین ئەگەر ئەو مەبەستێ بێ پێوەر پێوەرمان هەیە ئەمە پێوترێ flowmeter ئەو جیازە flowmeter ە لێرەوە لە ڕێگای ئەو flowmeter ەوە ئەزانین لەو سێ pump station ە چەندمان ئاو ناردووە بۆ ئێرە ئەلێرە قیرائە دێ ئەیخوێنینەوە بۆ ئەم ساتەی ئێستا ئاوی هاتوو لەم دەقەیە 2439 مەترە لە سەعاتێکە ئەوە لە قۆناغی ئەو ڕۆژەی کە ئیشمان بەم پرۆژەیە کردووە 5 ملیۆن و 287 مەترمان ئاو ناردووە بۆ مەتر سێجا بەڵێ مەتر سێجا 5 ملیۆن و 5 ملیۆن و 28722 مەتر مکعبمان بۆ ئەم لەو کاتیش پێکردنەوە بۆ ئێستا ناردووە. ئەمە ناتوانین ئەمە بمبەخشە ئەمە پێوترێ ئاوی ڕۆ یعنی تا ئێستا هیچ چارەسەرێکی کیمیایی هیچ شتێکمان نەکردووە لە ئاوەکە مجرد بەس نیشتنی یەکەممان کرد لە پەمپ لە گرید ڕیمۆڤەر چەمبەر کە چوینە سەری بینیتان حەوزەکان بوون نیشتنەکان ڕوویە ئیتر دوای ئەمە قۆناغەکانی چارەسەری کیمیایی و فیزیایی و filtration و ئیتر وای لێ لەم P چوارەیە ئاوەکە لە ستاندەرێکی بەکارنەهاتوو نەشیاو بۆ خواردنەوە ئەبێ بە گەورە بەرزترین ئاستی شیاو و. باشترین جۆری ستاندەر لە ئاو بەپێی ستاندەری WHO و هەموو ئەو guideline و ڕێنمایانەی کە متەبەعە هەر یەکە و بەپێی ستاندەری خۆی ئاوەکە لە لێڵی و تەڵخی و هەموو پێکهاتەکانی سیفەتی ئاو بێتام و بێبۆن و بێڕەنگ. بێ بە بێتام و بێڕەنگ و خەڵک بە دڵنیاییەوە و خۆشبەختانە بۆ یەکەم جارە کە تەسەورەکە کە نیسبەی تێربتی ئەم ئاوە لە پێنج زیاتر بێ بەڵام دوایی ئەتوانن ڕێڕێگای پێوەرەکانەوە کە ڕەم بێ بەڕێزێکی کە لەگەڵتانا بێ زیاتر پرۆ پسپۆڕیەکەی لە بواری کیمیاییا بێ پیشانتانەیە کە ڕێژەی تێربتی ئاو لەم پڕۆژەیە لە پۆینتاتە یعنی ئەتوانین بڵێین لە ئاوی کانزایی پاڵاوتنەکەی پاڵاوتراوترە لەو ئاوانەی کە لە دەبە و ئاوی مەعدەنیە. ئێستا ئەچینە سەر flash mixer ئیشی flash mixer و clarifier و فلتەر و باگۆش pump tank و هەمووی لە لێوە بۆتان باسەکەین دوایەوە چێتە قۆناغی تەنکیە و لێوە ئەنێرێت بۆ تەنکیەکانی دابەشکردن. وەکو وتمان بۆچی پێویستمان بەوە بوو بڕی ئاوی هاتوو بزانین؟ تەبعەن ئاوی هاتوو تا ئەم وێستگەی کە وەستاوین ئەمە پێ وترێ flash mixer موجەڕەد حەوزێکی بچووکە ئاوی هاتوو لە وێستگەکانی کەوە یەتە ئێرە بەڵام هەچی معالەجەی کیمیاییە هەچی ئەو procedure ی کیمیایی یا با بڵێین هەموو ئەو کاریگەرە کیمیایانە ئە لێرە ئەکرێت. ئەتەوێ بڵێی کلۆر و هەموو مەوادە ئیزافیەکانی تر لەم قۆناغە دەست پێکا؟ بەڵێ ماعەدا کلۆر، کلۆر لێرەش تێئەکرێ بەڵام لە دوو مەرحەلەی کەش تێئەکرێ بەڵام بۆ نموونە ئەو ئاوەی کە هاتووە ئەو ئاوەی هاتووە بەپێی توانا وەکو لە ویستگەی پیسیا باسمان کرد توانیومانە لم و چەو و دار و بەرد ئەوەی کە وینە توانیومانە لای بەرین ئێستا یەینە flash mixer ەوە ئاوی هاتوو بۆ ئێرە خرێتە flash mixer ەوە بەپێی ئەو flow یە لێرە فەحسێک هەیە پێ وتێ jar test ئەوە لە تاقیگە بەڕێزێکی پسپۆر لە بوارەکەیە ڕۆژی سێ بۆ چوار جار یەت نمونەی ئاوەکە وەرەگرێ بۆ ئەم نمونەیە وەرەگرێ بەپێی لێڵی ئاوە و بەپێی پێکهاتەی ئاوی خام کە هاتۆتە ئێرە ئەو بەڕێزەیەت بەپێی ئەوە تێستێک ئەکا کە پێی ئەوترێ jar test واتە دۆزینەوە معادەلەیەکە بە عەمەلی ئەیدۆزێتەوە کە چەند پێویست لە مەجموعەیە گیراوەی کیمیایی وەکو aluminum sulfate ئەو پێکهاتە سپییەکە بەسەر ئاوەکەوەیە. گیراوەی aluminum sulfate ە. ئەمە aluminum sulfate چییە؟ با بڵێین من زیاتر لە بواری میکانیکام بەس زیاتر بە شێوەیەکی گشتی باسی کەین ئەو ئاوەی کە هاتووە ئاوی خامە بۆ ئەوەی بە ئاوێکی باشتر بگەیەنینە فلتەر و حەوزەکانی ین ئەبێ ئەم ئاوەیە بە تەواوەتی بیگەیەنینە ئەو ستاندەرەی کە داوامان لێکراوە بەپێی ستاندەری عالەمی 2007 ی WHO. ئەو نیشتانەی کە لە ئاو ماونەتەوە قورسەکانمان لێ لابرد، ئەوانەی کە ماونەتەوە یەکێ لە ئاڵۆزییەکانی ئاو لەوەیە هەموو ئەو مادانە بارگایین بە بارگەی سالب. ئێمە بۆ ئەوەی بارگەیەکی موجب دروست کەین بۆی ئەم گەردیلە وردانە کە لە ئاوەکە هەیە زۆر کات بە چاو ئەبینرێ و زۆر کات بە چاو نابینرێ هەمووی بارگەی سالبن ناتوانی کۆیان کەیتەوە بیکەی بە بارستایی یەکی گەورە و بۆی بنیشێنرێ لەبەرئەوە گیراوەی aluminum sulfate دەهێنین بەپێی flow ی هاتوو وەکو jar test ەکە پێ دەڵێ ئەونگی تێکە بۆ ئەونگە لیتر لێیەوە تەبعەن ئەمە هەر یەکەو ژووری خۆی هەیە aluminum sulfate ژووری خۆی هەیە پۆلیمەر ژووری خۆی هەیە کلۆر ژووری خۆی هەیە ئەوە دوایی ئەتوانن لە نزیکەوە بچن سەردانی بکەن ئەو aluminum sulfate ە گیراوە لەو جیازەوە زەرق ئەکرێ لەو ژوور حەوزە بەپێی flow کە ئەخرێتە ناوی ئەمە aluminum sulfate ئیشی چیە ئەو باری ئەو وردیلە گەردی ئەو نیشتەنیانەی کە بە چاو نابینرێ بارگایەکانیان چال بە aluminum sulfate بارگەکانی ئەوە گیراوەکی موجەبی بۆ دروست دەکا بۆ ئەم بار گەردیلە بچووکانە یەک بگرن ببن بە گەردیلەی گەورە و بتوانین لە clarifier ا بنیشێن. لە قۆناغی دوای فلتەرە کە پێ وترێت backwash tank کە ئاوی clean water ە با بڵێین سێ مەرحەلەی کەیەت ئنجا ئاوەکە شیاوە بۆ خواردنەوە تەبعەن لە ڕاستیا لە مەشروعا ئەتوانین بڵێین نیسبەی کلۆر بەرزە بۆی ئێمە بتوانین نیسبەیەکی کلۆر بگەێنینە ئەو شوێنە دوورەکان. شوێنە دوورەکان لێرە نیسبەی کلۆر ئاوەکە تا بڵێی. لە سە پاکە، تێرپتییەکەی کەمە، بە نیسبەی کلۆر بەرز ئەکەینەوە بۆی لە ئەنجامی ئەو ڕۆشتنە، ئەو مەسافەیە، ئەم کلۆرە بتوانێت تەعقیمەکەی خۆی بکات و نیسبەیەکی ڕێگاپێدراو کە لە point دوو بۆ point پێنج لە ملیۆن part ە پێنج بۆ دوو بۆ پێنج لە ملیۆنێکە ئەونە نیسبەی کلۆر بات بە هاووڵاتی ئەوە aluminum sulfate مان بەکارهێنا زۆر جار هەیە ئەو خڵتە و نیشتەنێ بە aluminum sulfate ناگیرێ مەجبور پۆلیمەر بەکارهێنی پۆلیمەر بۆ بارگەی بۆ گەردیلەی وردتر ئەو ئاوەی کە لە flash mixer ە ئەو گیراوانەی تێکرد یەکەم جار کلۆرمان تێکرد بۆی تەعقیمی بکەین هەرچی بەکتریا و هەرچی موادێکی هەرچی بە شتێکی زینەوەرێکە کە زەرەر بە تەندروستی نەگا یەکەم جار لێرە ئەیکوژن دوایەوە یەتە clarifier ەکان ئەو clarifier انە diameter یان چوارە 40 مەترە 40 مەتر. 40 مەترە قوڵیان 8 8 مەترە شێوازی centrifugal ە جا وابزانم بەڕێزێ پرسیاری کرد ئایا ئەم پرۆژەیە وەکو پرۆژەکانی کەی ئاو نییە؟ بەڵێ من 100% ویستم ئەوە بە جەنابت بڵێم ئەم پێکهاتانەی کە لێرەوە ئەبینرێت جگە لە capacity یانی توانا چونکە هەر پرۆژەیە بۆ پرۆژەیە بەڵام ئیتر سەرجەمی دووبارەی هەموو پرۆژەکانی ئاوە ماعەدا دوو شتی تازە لەم پرۆژەیە کە کراوە کە ئەویش بەرزی ئاستی پرۆژەکە پیشانەیە یەکەمیان جۆری clarifier ەکانمان central ە چەقیە با بڵێین ئاوا دەوەرانی نییە ئەگەر بیبینی ئەو بازنەیە تیایا خولێتەوە ئەوە لێرەوە ئەو مادەی کێ لێرەش جارێکیکە تێکەڵ ئەکرێتەوە دوای ئەوە کە تێکەڵ کراوە ئاوەکە ئەگەر بیبینن ئاوێک ئاوە پیسەکە ئاو ئەو بەشەی سەرەوە پیسیەکەی نەبێ و ئەڕواتە خوارەوە. ئاوی پاکەکەی کە فلتەری یەکەم کراوە یەتە ئەوێ دوای ئەمە ئەچێتە کوێوە ئەچێتە فلتەرەکانەوە قۆناغی دووەمی جیاوازی ئێرە لە فلتەرەکانا فلتەری nozzle نییە بە هەوا باگۆش ناکرێ باگۆش وە با بە کوردیەکەی خۆمان ئارایی پێڵێ چۆن غەسالەی ماڵایە چۆن کۆن جلە شۆرە ئاوراوی ئیرایە دواوەی پیسی شتەکە جارێکە ئەو فلتەرانە لەویا بە سیستمی هەوا ناگرێت تەنها بە ئاوە جۆرێک لە مەنزومەیەک تیا بەکارهاتوە پێ وترێت تێرا LP block کە سیستمێکی تازەیە و بە پێی ئەوەی کە لێرە بینیومانە تەرتیب بووە بکردین بە point پێنج جۆرێکی زۆر زۆر سەرکەوتووە لە سیستمی فلتەرە ئیتر ئاو لە flash mixer ەوە یەت ئەچێتە clarifier تا ئێرە پەمپ بەکارێنین وزە بەکارێنین بۆ بەردکردنەوە لێرەوە ئاو ئیتر بە gravity ئەڕوات تا ئەچێتە ژووری تەنکی ئەو تەنکیەکی قەبارە گەورەی 10,000 مەتر مکعبیمان هەیە ئاوەکە دوای پاک بۆوە بوو بۆ شیاو بوو بۆ خواردنەوە ئەکرێتە ئێوە بە pump station ئەنێرێت و ئەنێرێتە بەرزایی ملەی مزیاد لێیەوە تەوزیعی تەنکی کۆکەرەوەکانی دابەشکردنی ئاو ئەکرێ کە دوانیان لە هەڵەبجەیە ئێمە بە NDR یەک و NDR دوو ماسووە دواییش لە ڕێگای هیرێ بە سیروان. کاک ئەلەند بەڕێزتان وەکو بەڕێوبەری بەڕێوبەراتی ئاوی هەڵەبجە چۆن پڕۆژەی ئاوی هەڵەبجە هەڵەسەنگێنن و ئامۆژگاریتان بۆ هاوڵاتیانی ئەو شوێنانەی کە ئاوی هەڵەبجەی بۆ ئەچێت؟ بەڵێ سەرەتا بەخێرهاتنی بەڕێزتان ئەکەم. پڕۆژەی ئاوی هەڵەبجە یەکێک بوو لەو پڕۆژە گەورە و گرنگانەی کە بۆ شاری هەڵەبجە و سیروان و سەیسایەق بە سەرکەوتوویی لەلایەن وەزارەتی شارەوانی و گەشت و گوزارەوە جێبەجێ کرا. پڕۆژەیەکی گەورەیە، بایەخ و ئەهمیەتی خۆی هەیە، ئەوەی لەسەر وەزارەتی شارەوانی و حکومەتی هەرێمی کوردستان بوو کردی. ئێستا ئەوەی ماوەتەوە چۆن هاوڵاتیان تەعامول لەگەڵ دەرەنجامەکە و نەتیجەکەی ئەکەن کە ئاوەکەیە چونکە ڕۆژانە لێ ئەمە لێرە 24 ساعتیشی پێکرێ لە فەسڵە گەرمەکانە هاوین و بەهار 50 هەزار مەتر مکعب ئاو گەینرێتە هەڵەبجە کەمێتێکی زۆرە بەڵام وەکو پێویست لەلایەن هاوڵاتیانەوە بەکار نایەنرێ بە فیڕۆ ئەدرێ زۆر ئێمە محاولەمان کردووە لە ڕێگەی مام بەڕێزان مامۆسایانی زانایانی ئاینیەوە لە ڕێگەی کارمەندەکانی خۆمانەوە و کە لە کۆڵانەکان و لە گەڕەکانان بە هەموو شێوازێک هەوڵمان داوە کە هەڵمەتێکی هۆشیارکردنەوە کە ئەو ئاوەی کە ئەگاتە دەستی هاوڵاتی. ئەوەی کە بینیتان لێرە ئەزێت و مانوبوونێکی زۆر، پڕۆژەیەکی گەورە، خەرجییەکی زۆر، لەبەر ئەوەی ئەو ئاوەش کە ئەگاتە دەستی هاوڵاتی وەکو پێویست بەکاری بهێنێ. وەکو پڕۆژەکە و وەکو لایەنە گرنگییەکەی شوێن و هەدەفی خۆی پێکاوە. ئەی هاوڵاتیان لەم مەشروعە ڕازین؟ هاوڵاتیان لە مەشروعەکە ڕازین، کێشەی زۆربەی گەڕەکەکانی حەل کردووە، ئاوێکی باشیان پێ ئەگا، بەڵام لە ڕووی هەندێ جار لە ڕووی تامێکی نائاسایی یان شێوەیە لە شێوەکان بۆنێک لەوانەیە گلەییان هەبێ یان داواکاریان هەبێ یان پەیوەندیمان پێوە ئەکرێ. ئێمە ئێستا لە موختەبەرەکەین، ئەم بەشەی کە ئێمە تیایا وەساوین موختەبەری پڕۆژەکەیە. ڕۆژانە لە موختەبەرە پشکنینەکان بۆ ئاوەکە ئەکرێ. ئەو کارمەندانەی کە لێرە ئیشەکەن بە ستافی تەکنیکی و ئەندازیار و هەموو کارمەندەکانەوە یەکەمجار خۆیان ئاوەکە بەکارێنن و ئەیخۆنەوە و ئینجا ئەکاتە دەستی هاوڵاتی. هەموو بشکنینێکی پێویستی بۆ ئەکرێت، ئێمە گرنتیین بە هاوڵاتی هیچ کێشەیەکی نیە ئاوەکە، بگرە لە هەندێ تێستی کیمیایەوە جاران ئاوی ئەحماوە و بیرەکانمان هەبوو لە ئەوانیش باشترە چونکە TDS ی ئاوی ئێرە 200 200 شتێ زیاتر بەڵام هینی ئاوی ئەحماوە 400 400 زیاترە کە حەدی مەسموحی خۆی تا هەزاریش ئەچێ ئەو جۆرە بشکنینانە بەڵام هیچ کێشەیەکی نیە لە هیچ ڕوویەکەوە. کاک مەریوان ئێمە هەموو قۆناغەکانی ئاوێکی ئاوێکی پوختمان باس کرد چۆن ئاوەکە پاکژەکرێتەوە و چۆن ئاوەکە گاتە قۆناغی کۆتایی و لە مختبەریشا فەحسی بۆ کرا ئەو ئاوە بۆ خواردنەوە ئەشێ ئێوە چۆن دەست ئەکەن بە دابەشکردن ئایا دابەشکردنی ئاو 24 سەعاتە واتا ماڵەکانی ئەو شوێنانەی کە ئاوی پڕۆژەی هەڵەبجەی بۆ ئەچێ هەموو دەقەیەک ئاویان هەیە یان بەپێی چ پێوەرێکە چۆن دابەش ئەکرێ ئەو ئاوە؟ سەرەتا دابەشکردنی ئێمە لە تەنکیەکانمانەوە دەست پێکا کە ئێمە لە هەڵەبجە سێ تەنکیمانەیە یەکێکیان پێوترێ PBT pressure break tank ئەمە بۆ کوشتنی زەختی ئاوەکەیە کە لە مەزەخەکانەوە یەتە ئەوێ دوایەوە ئەم ئاوە لە PBT ەوە دابەشێ بێ بۆ دوو تەنک NDR یەک کە قەبارەی ئەم تەنکیە 15000 مەتر سێجایە لەگەڵ NDR دوو کە 5000 مەتر سێجایە NDR یەک تەغزیەی تەقریبەن دوو لەسەر سێی هەڵەبجە ئەکا، NDR دوویش تەغزیەی یەک لەسەر سێی هەڵەبجە ئەکا. بەڵام ئێسا لە حاڵی حازرا زۆربەی هەڵەبجە 24 سەعاتە ئاوی هەیە. ئەویش ئەگەر بە فیڕۆدانی ئاو زیا بکا 24 سەعاتە کە کەمتر ئەبێتەوە. چونکم ئێمە ئەگەر بە پێی ستانداردی عالەمی حسابی کەین بۆ هەموو شەخسێک لەش 24 سەعاتە پێویستی بە 200 تا 250 لیتر ئاو ئەبێ. ئەم ئاوەی کە ئێسە ئەگاتە هەڵەبجە بۆ هەموو شەخسێت نیزیکەی 800 لیتر ئاوە. لەگەڵ ئەویشا ناتوانین تەختی هەڵەبجەی پێ بکەین چوار هێندەیە بەس ناتوانین تەختی هەڵەبجەی پێ بکەین ئەمیش هۆکارەکەی بۆ بەفیڕۆدانی ئاو لە زۆرێک لە ماڵەکان و دوکان و بازاڕی هەڵەبجە ئەگەڕێتەوە کە بووەتە هۆی سەرئێشە و گرفت بۆ ئێمە لە ئێستادا بەڵام ئەگەر کۆنتڕۆڵ بکرێ ئێمە ئەتوانین بە زەمان و 24 ساعتە ئاو بۆ خەڵکی هەڵەبجە دابین بکەین بە پێی ئەو کەمێتەی کە ئێستا ڕۆژانە ئاومان دەست ئەکەوێت لە مەشروعی هانەژاڵە و WTP وە بۆمان دیت. من ئێستا شتێکم بیست لێرە جگە لە پارێزگای هەڵەبجە بۆ چەند شوێنێکی تریش ئەچێ بۆ سەی سایەق و بۆ چەند ناوچەیەکی تریش. بەڵێ بە تەئکید ئەگەر ئمە ژمارەی دانیشتوان وەربگرین هەڵەبجە نزیکەی 70 هەزار کەسە ئەگەر بەوەی کە من پێم وتی کە پێوترێ capita per day بەوە وەربگیرێ هەڵەبجە خۆی پێویستی بە نزیکەی 17 هەزار مەتر سێجا ڕۆژانە ئاو هەیە ئەگەر خەڵک بتوانێ بەو نیزامە عالەمیە بەکاری بێنێ. هەڵەبجە 17 هەزار مەتری ئێمە 33 هەزارمان ئەمێنێتەوە. ئەم 33 هەزارە بۆ سەی سادق و بۆ سیروانیش بەش ئەکا بە هەمان شێوازی هەڵەبجە کە حساب کراوە. ئەم مەشروعە وا دانراوە لە ئێستا تەغزیەی 240 تا 250 هەزار کەس بکا. ئێمەیش ئەگەر ژماری دانیشتوان وەربگرین هەڵەبجە لەگەڵ سەی سایەقا کە هەڵەبجە من مەبەستم ناو شاری هەڵەبجە و ناحیەی سیروان لەگەڵ سەی سایەقا ناگاتە 240 هەزار کەس. بەڵام دیارە بەفیڕۆدانێکی زۆر هەیە ئیتر بەفیڕۆدانەکە ئەگەڕێتەوە بۆ چەند هۆکارێک کە ئەکرێت چارەسەر بکرێت لە داهاتووە و ئەوانیش ئاوی خۆیان وەربگرن.